برادران ئێمە بە تەواوی چێکی بووین لەسەرمان هەستێکی زۆر جیاوازم هەیە تەنێکی ڕووناک لە دوورەوە بینم کە بە ڕیتنێکی یەکسانە سوڕێتەوە زەوی بکەوێتە کاژمێر 11 خۆمانەوە شوێتان لێمە هاوڕێیان سەمی سیستەمی پێ بکە بە تەواوی پەیوەندیەکەمان کاکەو بۆ برا معقوله خەڵک گەیشتە سەرمانگەی وە کێشەی پەیوەندیتانێ پێم بڵێ بۆ ئاسمانەوە بەچی تەلەفۆنەکە بینی خۆمان بێت تیشکنێتەکەم پێ یعنی ئەوەنە بە قوەتە کاکە ئەمە تیشکنێتە تیشکنێت تیشکنێت لەگەڵ ئێمە سنوور نییە مودین ئای من نەمود بیکە بە تیشکنێت